باس لە پیشەی تەنورچێتی دەکەین، دروستکردنی تەنور بە قوڕ، تایبەتمەندیەکانی ئەم پیشە، کاڵبوونەوە و بایەخدان بەم ئیشە لە ئێستادا چۆنە، زیاتر لە چ ناوچەیەک باوی ئەم ئیشە ماوە یاخود کەسانی پیشەوەر و پسپۆری ئەم بوارە با بڵێین ماوە. بێگومان هەموو کارێک و هەموو پیشەیەک پسپۆریەکی دەوێت. مەلا ئالان تەنورچی کە پیشەوەرە لە کەرکوکەوە ڕاستەخۆ لەگەڵ ئێمەدا ئامادەیە. کاک ئالان سڵاوت لێ بێ و بەیانیت باش. زۆر سپاس بۆی لە بەیانیت باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری. دەبینم تۆ خەریکی قوڕ و شتیت، ئەمەوێ بزانم تایبەتمەندی ئەو خۆڵەی یاخود ئەو قوڕەی لە دروستکردنی تەنور بە قوڕ بەکاردەهێنرێت چ جۆرێکە؟ بەڵێ، ئەو تایبەتمەندی ئەو خۆڵە ئێمە، ئەم خۆڵە ئێمە حەراریە، تەحەمولی گەرماکە، تەحەمولی ئاگر ئەکا، چەنێ دەرەجەی حەرار بڵێی تەحەمول ئەکا، بەس تەحەمولی ئاو ناکا، تەحەمولی سەرما ناکا. ئەو خۆڵە ئێمە. زۆر باشە. دروستکردنی تەنوری قوڕ لە لای کەرکوکیەکان کە پیشەیەکی دەستیە و لە مێژەوە خەریکین، دەمەوێ بزانم سەرەتای دروستبوون یاخود مێژووی ئەم تەنورە دەگەڕێتەوە بۆ کەی؟ وەڵا ئەم تەنورە 100 ساڵ پێش ئیستا هەیە، تاریخی زۆر زۆر کۆنە. بەڕاستی لێرە جاران ئافرەت دروستیانە کرد، ئیشی ئافرەت بوو، ئیشی ئافرەت بوو، ئافرەت هیچ بە نسبەیەکی کەم ئیشیانە کرد حەسەب تاقەتی خۆیان، توانای خۆیان. ئێستاش داواکاری زۆر زۆرە، حتا یعنی لە ناو عێراق بە گشتی داوامان لێکراوە، ئیتر بۆ دەرەوەی وڵات داوامان لێکراوە، بۆ دەرەوەی وڵاتیش ئەنێرین. ئیتر بەڕاستی ئافرەتەکان ئەو توانا و تاقەتیان نییە لەبەر پەروەردەکردنی خێزان و ماڵ و منداڵ، ئیتر پیاوەکان ئیشەکەن. زۆر باشە، ئاماژەت بەوە کرد کە لە دەرەوەی وڵاتیش داواکاری هەبووە لەسەر ئەو تەنورە، ئەمەوێ زیاتر باسێکی ئەو بابەتەمان بۆ بکەیت. تەنوری قوڕین لە دەرەوەی وڵاتیش خواستی لەسەرە؟ بەڵێ بەڵێ، وەڵا ئیتر ئێمە لەم هەفتەی ڕابردوو ناردمان بۆ سوید. ئیتر کوردەکانی سوید، ئەوانەی ئەڵمانیا، عێراقیەکان بەڕاستی لەوێ کە دێنەوە بۆ سەردانی تر لەگە خۆیان ئەیبەن، یان ئەوەتا بە پۆست بۆیان ڕەوانەکەین، بە پۆست لە ڕێگای ئەو دوو شەریکەوە، شەریکەی زۆر چون جوانە تا ئێستاش ینی کەسانێک کاتێک لە دەرەوەی وڵاتیشن پیشە و هەروەها تایبەتمەندی نانی تەنووری قوڕی خۆمان لەبیر ناکەن، ڕێنواسوانە؟ بێگومان. کاک ئالان دەمەوێت باس لە جۆری ئەو قوڕە بکەیت چونکە مرۆڤ خۆی لە قوڕ دروست کراوە، مرۆڤ چونکە خۆی لە قوڕ دروست کراوە، هەر شتێک لە قوڕ بێ، لە خۆڵ بێ، حەزی لێیەتی، مەیلی بۆ لای قوڕ و حەتا حەزی لە خانوویەک قوڕە لەوەی حەزی لە خانوویەکی قەسر بێ. تێگەی تر هەر شتێ لە قوڕ دروست کرا بێ مرۆڤ حەزی لێیەتی. بەڕاستی تام و چێژی جیاوازە نانی قوڕ. ئیسا چەنەها مەکینە و شەریکات و با بڵێن تەنوری غاز و شتی پێشکەوتوو هەیە تامەکەی وەک تامی قوڕ نییە، لەبەر ئەوەی لەگەل ناخی مرۆڤا ئەگونجێ، چونکە مرۆڤ خۆی لە قوڕ دروست کراوە، هەر حەزی بە شتی قوڕیە و داری و ئاگری و ئەم شتانەیە. زۆر چاکە. بێگومان کە دەزانین تەنور لە زۆر پێداویستی ڕۆژانەی مرۆڤدا بەکاردێ، دەمەوێ ئاماژە بەو قوڕە بکەی لە کاتی ئامادەکردندا دەبێت چۆن بشێلرێت، دیارە ئێستا تۆ خۆت خەریکی ئامادەکردنی، دەبێت لەگەڵ ئەوەشدا باسی ئەومان بۆ بکەی. بەڵێ وەڵا ئەوەیسا تەنور دروست دەکەین، ئەم تەنورانە ئەم حەزمانە بۆ ماڵان دروست دەکەین، ماڵەکان زۆر سلێمانی، هەولێر، بەڕاست شارەکان کوردستان، کەرکوکی تر، ئەوانەی کەوا لە ماڵەوە ئافرەتەکان خۆیان نان بۆ خۆیان ئەکەن، هەیە لە نانەواخانە نایکڕێ، خۆی بە دەستی خۆی ئەیەوێ نان بکا، ئیتر ئەوە تەنورێک حەجمی بچووک پێڵێن تەنوری ماڵان مەزرەعە ئەیبەن، ئیتر لە ماڵەوە نانەکەن. ئەم قوڕە ئێمە بیدایەت ئەیشێلین. ئەیشێلین پێش ڕۆژێ دوو ڕۆژ ئەمینێ لە ناو لایلۆن، ئەوە لایلۆنەکەیە، لە ناو لایلۆنە ئەمینێ، ئەخوسێ تەواو، کای لێدەین، تۆزێ خوێی لێدەین بۆی تەواو بترشێ ئەو قوڕە. کە ئیتر تەواو جاهیز بوو، ئیتر ئێمەش ئەیشێلین، ئەبێ شێلانەکەی تەواو یانی بشێلدرێ، نابێ هەروا هاکەزایی بێ، ئەبێ تەواو بشێلدرێ. ئینجاکە ئێمە تەواوێکەین، هەر ڕۆژی بیستێک ئیشی لێکەین. هەر تەنورێ مەسەلەن 10 تەنور دانێن، ئەو تەنورە، ئەو 10 تەنورە هەر ڕۆژی بیستێک ئیشی لێکرێ، هەر ڕۆژی بیستێ ئیشی لێکرێ، ئیتر تا وشکەوا بێ ئەبێ بە تەنور. بە هەفتەیەک مەسەلەن ئەگە هاوین بێ گەرما بێ بە هەفتەیە 10 دانە تەواوەکەین. ئەگەر ئیستا جەویش تۆزێ گۆڕاوە لەوانەیە بە 2 هەفتە وەجبەیە تەواوکەین 10 دانە، کەواتە لە زستاناندا چۆنێتی دروستکردنی تەنوری قوڕ جیاوازی بەسەردا دێت، وەروە تۆ لە قسەکانیشدا وتت کە تەنورەکە بەرگەی گەرما ئەگرێ بەڵام بەرگەی ئاو ناگرێ. خۆ لە زستانانە بارانە بارێ و هەروەها کەشوهەوا گۆڕانکاری بەسەرایەت لێرەیە چۆنە؟ ئێمە ئا ئێمە لایلۆن ئەدەینە سەری مەسەن ئەوانەی تەواو بۆ وشکەوە بووە لایلۆنمان هەیە لایلۆن ئەدەینە لایلۆنمان یانی لە شێوازی خۆی دروست کردووە ئەیدەینە سەریا تێگەی مەسەن ئیسا دانەی 100 150 دانەمان دروست کردووە بۆ زستان لەبەرەوەی زستان کەمتر ئیشیە ڕوا زستان کەمتر دەرەچێ دروستمان کردووە لایلۆنە دەینەبانی لایلۆنە دەبە ئایدەینەبانی کی بارانش بارێ هیچ کێشەیەکی نابێ. زۆر چاکە ئەی جۆری ئەو خۆڵەی بەکاری دێنن هەر خۆڵێک بێت دەبێت یاخود خۆڵێکی تایبەت هەیە و ئەو پێداویستیانی کە لەگەڵ ئەو خۆڵەدا تێکەڵی ئەم خۆڵە ئێمە ئەم خۆڵە حەراریە ئەم خۆڵە تەحەمول گەرماکە وەک وتم تەحەمول سەرما و ئاو ناکە. ئەم خۆڵە حەراریە خۆڵێکی جیاوازە ئێمە نێزک شەریکە نەوتەکان ئەیهێنین نێزک چیا و چۆڵەکان ئەیهێنین یانی شاخە تێگەی بەڕاستی ئەو خۆڵەش خۆی مادەی تایە. ئەو خۆڵە بە تەنها بەکارێن یاخود مادەی کەشی لەگەڵا تێکەڵ دەکەن؟ مادەی خوێی تایە خۆڵەکەش ئێستا لە واقعا خۆڵ زۆر هەیە. خۆڵ زۆر هەیە خۆڵی سوور هەیە سپی هەیە ڕەش هەیە زەرد هەیە قاوەیی هەیە یانی خۆڵەکان ئەوەی لە واقعا جۆریان زۆرە بەس ئەوەی ئێمە کە بەکارێنین بۆ ئەم پیشەیە خۆڵی سوورە. زۆر خۆڵی سوورە خۆڵی ڕەش نابێ خۆڵی ڕۆژ دایم بۆ زەرعات و باخچە و ماخچە بەکاردێ بەس ئەوەی ئێمەیە کە بەکاری دێنین حراریە ئەو خۆڵە خۆڵی سوورە حتا مەعمەلەکانیش مەعمەل بلۆکەکان چونکە قوتی تیایە خۆڵی سوور وەک خۆڵی ڕەش و زەرد و ئەوانە نییە هێتا ئیستا کارگەی بلۆکەکان تابوگەکان ئەوانیش خۆڵی سوور بەکار دێنن. زۆر باشە کاک کارلان ئەمەوێ بزانم بازاری ئەم جۆرە لە تەنور زیاتر لە کەرکووکە هەیە یاخود زیاتر خواست لەسەر کارەکانیەوە لە دەرەوەی شارەکانە یاخود با بڵێین لە دەرەوەی کەرکووکە شارەکانی تر. خۆی لە عێراقا بەس ئا. لە عێراق ئێمە بەس لە کەرکوک دروست کردنی تەنور هەیە و لە جنوبیش هەیە کوفە موفەی پێڵێنەوە ئەوە تەقلیدێکی ئێرانیە بەڕاستی سنعەتی خۆیان نیە پیشەی خۆیان نیە لە ئێرانەوە وەریان گرتووە تێگەی بەس ئەمما ئەوەی خۆمان سنعەتی کەرکوک سناعەتێکی کوردیە بە هیچ شێوازێ لە شێوازەکان ئەوان دروست ناکرێ و تەنوری ئێمەش قوتی هەیە 40 ئەڵێم 400 توانای قوتی تەنوری ئەوانی هەیە تەنوری ئێمە زۆر بەهێزە ئەیدەینە عەرز لەسەر عەرزەی بین لەسەر عەرزەی هێنین ئەوەندە بەهێزە بەس تەنوری ئەوان هەر بجولێ ئەتەقێ هەر بجولێ ئەشکێ تێگەی دووەم تەنوری ئەوانیش کای تیا نییە خوێی تیا نییە فەرقەکە یانی مەوادەکان ئەوان ئیشکردنەکەی ئەوان لەگەل ئێمە فەرقی هەیە بەراستی تەنوری کەرکوک تەنورێکی عێراقیە سنعاتێکی عێراقیە کوردستانیە تەواو ڕووت بەس هی جنوب لە ئێرانەوە وەریان گرتووە بەراستی سنعاتێکی ئێرانیە حتا ئەفغانستان و پاکستان ئەوانش لەگەل ئێرانە هەموو یەک سنعاتێکە بەس هین ئێمە جیاوازە ئیشکردنمان قوڕمان توانای تەنورمان دانانی تەنورمان ئیشکردن بە تەنورمان لەگەل هین ئەوان فەرقی هەیە زۆر. زۆر باشە لە سەرەتاوە ئاماژەو بەوەدا کە ئەم پیشەیە پیشەیەکە لە ڕابردوودا زیاتر ئافرەتان خەریکی بوون بەڵام ئێستا گۆڕاوە دەمەوێ ئەوە بزانم ئایا لە ئێستادا تەنها پیاوان خەریکی ئەم پیشەیە دەبن یاخود لە پاڵ ئەوەشدا ئافرەتان هاوکار دەبن؟ نەوەڵڵا ئێستا هەمووی پیاوە ئافرەتی تیا نەماوە ئاخیر ئافرەتمان هەبوو ئەویش نەخۆش کەوتووە هەردوو دەستی لەرزی یانی زۆر زۆر چووە تەمەنەوە ئیشێ کرد هەتا پێرارەکەش ئیشێ کرد بەس لە پارەکەوە ئەویش وازی هاورد فەقیرە توانای نەما ئەوش وەستای تەنور بوو وەستایەکی قەدیم بوو ئیتر ئیستا ئەوانەی کەوا لێرە ئیشەکەین هەمووی کوڕی ئەوانین با بڵێین خزمی ئەوانین کەسوکاری ئەوانین هەر سنعەتەکەمان لە ئافرەتەوە وەرگرتووە بەڕاستی ئەوش فەخرە بۆ ئافرەت سنعەتەکەمان ئێمە لە ئافرەتەوە وەرگرتووە ئەم سنعەتە لە ئافرەتەوە وەرگیراوە فەخرە بۆ ئافرەت ئەویش. زۆر چاکە کاک کالان دەمەوێت بزانم بە چەند قەبارە تەنوری قوڕی بوونی هەیە ئێستا من ئەوەی کە لە دیمەنەکاندا لە ئێمەوە دیارە قەبارەیەکی بچووکە بەڵام هەر لە پشتی تۆوە هەندێک تەنوری قەبارە گەورە دەبینین. بەڵێ ئەو قەبارە گەورانە هین نانەواخانەیە. ئەو قەبارە گەورانە هین نانەواخانەیە. قەبارەی ماڵانمانیش هەیە، قەبارەی مەزرەعەشمان هەیە، مقاڵەمان هەیە هین چای و شت برشاندن. ئیتر خەڵکیش هەیە داواکە شتی تایبەتی بۆ دروست دەکەین. شتی تایبەت. شت خەڵکیش هەیە شتی تایبەتی بۆ دروست دەکەین کولانەی مریشکە، کولانەی کۆترە، ئەوانەی مەسەلەن ئەو کۆترە بەها ئەوانەی کەوا بەهایە و گران بەهایە ئەو کۆترانە یان ئەو مریشکانەی هین مریشکی جوانیە و بە بەهایە. ئیتری ئەو چی داوامان لێ بکەن ئێمە بەڕاستی دروستەکەین لەو قوڕە بۆیان. قەبارەکانی تەنور وەک پێتم وتین ماڵانە هین مەزرعەیە هین فرنە گەورەکان هین نانەواخانەیە. لە کاتی دروستکردنی تەنورێکدا چەند کاتێکی دەوێت بۆ ئەوەی تەنورێکی تەواو ئامادە بێت و لە کاتی قۆناغی دروستکردنەکانیا چۆن چاودێری دەکەن؟ وەڵا ئێمە هەر لەوێین لە بەیانیەوە سەعات شەشەوەی تر سێ چوار نەفەرین لەوێین هەتا مەغریب هەر خۆمان لەوێنی تر ئیشی لێکەین شاگردمان هەیە قەزەی چاودێری تر هەر ئەم ناوە هەمووی تر تەنورەکرێ کەس یانی یان بڵێ زیانێکی پێ بگەینێ یان شتێکی پێ بگەینێ ئەو شتە نییە تر خۆمان لە خوا ڕۆژەکاتەوە لەوێین هەتا شەو. بەڵێ. بە درێژای ئەو ڕۆژە چەند تەنور حازر ئەکەن؟ چەند تەنور دروست دەکرێت؟ بە ڕۆژێ ناڵێم ئا ئیسا وەجبە دانێن مەسەن ئەگەر بچووک بێ هین ماڵان یان هین مەزرعە 20 دانە دانێن ئەو 20 دانەیە بە هەفتەیە تەواو بێ ئەگەر جەو گەرم بێ ئەگەر جەو گەرم بێ ئەو 20 دانەیە بە هەفتەیە تەواوە بێ مەسەن هین فرن قەبارەی گەورە دە دانێن دوانزە دانێن ئەگەر جەو گەرم بێ بە هەفتەیە تەواو بێ ئەگەر جەو گەرم نەبێ ئیسا هاوە بەرەو سەرما ڕوین کێش و هەوا گۆڕاوە بە دوو هەفتە تەواوە بێ ئاوهایە یەک دانە یەک دانە دانانێین ئێمە کە دایەنێین یان ئەو خەلفەکان یان ئەو شەریکانم کە دایانێ لەگەلم مەسەن یەک دانە دانانێ دە دانە بە یەک جا دانێ 20 دانە بە یەک جا دانێ ئیتر لە هەر دانەیەکی پێتەڵێم ڕۆژی یان ئێمە پێڵێن دەست ئیتر ڕۆژی یان بستێ یان دوو بست ئیشەکە. ئاماژەو بە چەند جۆرێکی تەنوردا، تەنوری بچوک و تەنوری گەورە و لە هەمان کاتا مەقاڵەش، زیاتر هاوڵاتیان خواستیان لەسەر کام جۆری تەنورە؟ وەڵا ئیتر ئەوەی ئیستا نانەواخانە هین ماڵان بۆ ئەو دەست نادا هەر مەجبورە گەورە بەرێ لەبەرو ئیشی زۆرە جوملەی زۆرە تێگەی جوملەی زۆرە ماڵانیش هین گەورە دەست ئەو نادا ئیتر هەموویە ڕوا بەڕاستی هەموو جۆرەکانە ڕوا هەموو جۆرەکان لای ئێمە سەرفە بێ شتێ نییە بڵێ سەرف نەبێ یان نەیانەوێ هەموو ئیتر هەسکە و حەسەب پێویستی خۆی ئەیبا. کاک کالان پێمان بڵێ تۆ چەند ساڵە خەریکی ئەم ئیشەی و لە کێوە بۆت ماوەتەوە چۆن فێری بووی؟ بەڵێ وڵای من خۆم ئەم سنعەتە خۆی وتمان سە ساڵە هەیە لە کەرکک بەس من خۆم شخص خۆم 20 25 ساڵە خەریک ئەم کارم بەڵێ ئیتر تەنورەکەین و تەنور دانێن بەڕاستی ئێمە بۆ هەموو سلێمانی نانەوەخانەکانی سلێمانی هەمووی ئێمە ناسم مەلالان تەنورسی یان دوێنێ خۆم لە سلێمانی بووم تەنورم دانا یان نانەواکان هەمووی خۆم بۆیان دانێم زۆری لە سەتا 25 نەبێ دەی نەبێ خۆیان داوای تەنورەکەم لێکەن ئەڵێ مەلالان بۆمان بنێرە بۆیان نەنێرم خۆیان دایانەنێن هەیە ئەزانێ دانێ بە زۆری تر شارەکان کوردستان ئەوانەی زۆر دوور نییە مەسەن سێ سەعات چوار سەعات ڕێگا نییە خۆمان بۆی دانێن داواکەن بۆیان دانێن ئیتر ئەوانیشی کە زۆر دوورە هەر تەنورەکەیان ئەدەینێ و خۆیان دایانێن. کاک هەلێن ئێمە هەر باسمان لەو تەنورە کرد با باسێک لە جیاوازی نانی تەنوری قوڕ بکەین تاوەکو تەنورێکی کارەبایی جیاوازی ئەمە چیە هاوڵاتیان چەند حەزیان لێیە تام و چێژی چۆنە؟ جیاوازی نانی تەنور و جیاوازی نانی تەنور و غاز با بڵێین. بەڵێ. تەنوری ستیل. ئا خۆی سڕەکە چیە لێرە مرۆڤ خۆی لە قوڕ دروست کراوە رب العالمین ئەڵێ لقد خلقت الانسان من طین خوا مرۆڤی لەم قوڕە دروست کردووە ها ئەساسی مرۆڤ ئەسلی مرۆڤ قوڕە و هەر شتێکیش لە قوڕ بێ مرۆڤ مەیلی بۆیەتی کورد بە تایبەتی هەر شتێک لە قوڕ دروست کرابێ حەزی لێیەتی هەر شتێک لە قوڕ دروست کرابێ حەزی لێیەتی ئیتر ئەوە سڕەکەیە مرۆڤ دایم حەزی لە هەر شتێک لە قوڕ بێ مرۆڤ حەزی لێیەتی بەڕاستی حتا دایم مرۆڤ ئەوەندە حەزی بە چێ دەرەوەی ناو شارە بۆ سەفرا کورد مەشورە بە سەفرا و بەملا و بەولا بۆچی مرۆڤ چونکە خۆی ئەسڵەکەی قوڕە لە خاکە حەزی لە نانێکی قوڕە لەوەی لە نانێکی ئاسن بێ حەزی لەوەیە لە خواردنێ لەسەر دار دروست کرابێ لەسەر غەڵوت دروست کرابێ کە داریش ئەسڵەکەی گەڕێتەوە بۆ خۆڵ چونکە داریش لە خۆڵە ڕوێ لە قوڕە ڕوێ سڵێکی هەیە هەر لەگە مرۆڤە بۆیە هەر خواردنێک لەسەر دار دروست کرابێ خۆشترە و بەتامترە لەوەی لەسەر غاز ئاگرێکی غاز دروست کرابێ ئیتر سڕەکە ئەوەیە خوا مرۆ ئینسانی لە قوڕ دروست کردەوە و ئینسانیش حەزی لە شتی قوڕە بەڕاستی تامی جیاوازترە تامی لەگەل بونیەی ئینسان ئەگونجێ تامی لەگەل ڕوحی ئینسان ئەگونجێ بەڵێ. زۆر چاکە کاک کالان ئاماژەت بەوە کرد زیاتر لە 20 ساڵە. تەنورچێتی پیشەی تۆیە، ئەمەوێ باس لە تایبەتمەندی ئەم پیشەیەمان بۆ بکەیت لە ڕابردوو بەراورد بە ئێستا. وەڵایی پرسیارەکە دووبارە کەیتەوە. دەڵێم تۆ زیاتر لە 20 ساڵە ئەمە پیشەی تۆیە کە پیشەی تەنورچێتیە، دەمێ بزانم جیاوازی لە نێو ئەم پیشەیەدا یاخود جیاوازی لە نێو ڕابردوو و ئێستەی پیشەی تەنورچێتیدا چییە؟ پیشەی تەنورچێتی وەڵا پیشەکار وە خۆیەتی ئیستا و ڕابردووش کارەکە چۆن لە ڕابردوو هاتووە ئیستا هەر وە خۆیەتی جیاوازیەکی نییە هەر وە خۆیەتی ینی چۆن لە ڕابردوو ئافرەتەکان چۆن دروستیان کردووە چۆن ئیشیان لێ کردووە هەر ئاوها ڕۆیشتووە هەر ئاوها ینی شتێ جیاوازیمان لێ نەکردو بڵێ یان ئالەتێکمان بەکارهێنابێ یان شتێکی جیاوازمان بەکارهینابێ سنعەتەکە هەروە خۆی ڕۆیشتووە و ئاوها ئاوا شەکەین هیچ جیاوازیە نیە لە ئیشکردنەکەیە ئیتر بەس لە هینە با بڵین لە سەرف بوونی ینی لە زیاد خەڵک ئەوەی کەوا بەکاری بێنێ بەڕاستی ئەم تەنور مەربوتە لە واقع لە مجتمع ئێمە کۆمەڵگای ئێمە بە دوو تشتەوە سەرەکی ئەویش غاز و ئاردە چەنێ ئارد گران بێ ئەم تەنورە خەڵک نایبا. تێگەی نانەواخانەکان دایەخەن چەنێ غاز گران بێ نەوت گران بێ ئەم تەنورە کەس نایبا تێگەی لەبەرئەوەی نان ناکرێ ئەو ئەم تەنورەش بەچی گەرمە بێ بە غاز و بە نەوت نانیش بەچیەکرێ بە ئار دەکرێ بەڕاستی ئەم دوانە گران بێ ئەمەش بەڕاستی ینی فرۆشتنی کەمترە بێ. زۆر چاکە کاتە دەتوانین بڵین بازاری تەنوری قۆر گۆڕانکاری بەسەردا دێ من دەمەوێت بڵێم کە فترەیەکی کە ئیتر چەند مانگێکی کە ئیتر وەرزی زستانە ئەو سەختیانی کە ڕوبەڕووی ئێوە دەبێتەوە لە وەرزی زستاندا بۆ دروستکردنی تەنور خۆی لە چیدا دەبینێتەوە دەمەوێت بزانم لە وەرزی زستاندا بەگشتی خواست لەسەر ئەم جۆرە لە تەنور چۆنە. بەڵێ بەڵێ کاکالان دەمەوێت بزانم لە وەرزی زستاندا ئەو سەختیانەی کە ڕووبەڕووی ئێوە دەبێتەوە وەکو کەسانی پیشەوەری تەنور چی چییە و هەروەها خواست لەسەر تەنوری قوڕ لە زستاناندا چییە؟ مامەڵەکردنتان لەگەڵ خۆرە لەگەڵ خۆڵەکەدا لە زستاناندا چۆنە؟ یعنی ئیشکردنمان لەگە خۆڵەکە لە زستان؟ دەمەوێت بزانم ئەو سەختیانەی ڕووبەڕووی ئێوە دەبێتەوە لە زستاناندا لە کاتی دروستکردنی تەنوردا. ئەو سەختیانە؟ بەڵێ. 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 وەڵڵەهی ئێمە چییە هین بێ باران بێ ناتوانین ئیش کەین لە زستانە بەس باران بێ باران نەبێ مەسەن لە زستانە خۆر خۆشە ڕۆژەکەی خۆشە ئیشی ئەتوانین ئیشی لێ بکەین. هەر ئەوەیە یانی هیچ کێشەیەکمان نییە لە زستانە بەس غەیری باران نەبێ چونکە ئیشەکە ئێمە بەڕاستی یانی لە ناو ماڵ نییە لە ناو دوکان نییە عەرزێکە تەواو هیچ یانی شتێک نییە باران بپارێزراو بی لە باران. لە زستاناندا نرخی تەنور زیاد دەکات بێگومان تەنوری قوڕ باس دەکەین. نەوەڵڵا زیاد ناکەن لە زستان پێتم وەدت لە هاوینان بە هەفتەیە وەجبەیە دەرەچێ بەس ئەگە بگەینە زستان مانگی دوانزە و مانگی یانزە بە مانگێ وەجبەیە دەرەچێ با مانگێ یەڵە دەدانە تەواوە بێ لەبەرئەوەی جەوەکە ساردە زوو وشک نابێتەوە چەنێ جەو گەرم بێ بۆ ئێمە زوو وشکەوە بێ زوو بەرهەم زیاتر دێ ئینتاجمان زیاترە بێ چەنێ جەو گەرم بێ جەو گەرم بێ بەرهەممان زیاترە بێ جەو چەنێ سارد بێ سەرماوسۆڵ بێ ئەوەنە بەرهەممان کەمترە بێ چونکە وشکەوە نابێ. بەڵێ. ئەمەوێ قسەی تۆ لەسەر ئەم پیشەیە بزانم کاک کالان کە ماوەیەکی زۆرە ئەمە پیشەی تۆیە دەمەوێ بزانم داواکاری تۆ چییە لە نەوەکانی خۆت لە لەو کەسانەی کە خواستێکیان هەیە بۆ دروستکردنی تەنوری قوڕ بۆی ئەم پیشەیە هەروا بە جوانی بمێنێتەوە لە داهاتوودا کاڵ نەبێتەوە. بەڵێ وەڵڵاهی ئیتر نەوەکانی ئێمە ئەوەی خوێندنیان تەواو کرد ئیتر بەرەو مەسیری خوێندنی خۆیان ئەڕۆن ئیتر ئەوەشی کەوا شەهادەی بەدەست نەینا و خوێندنی نەبوو مەجبورە دێتە ناو ئەم پیشەیەوە بەڵێ. زۆر سپاس بۆ تۆ مەلا ئالان ئیتر ئەوە ڕەبتە بە ژیانی خۆی و قەزا و قەدەری خۆی ئەو. سپاس. سپاس بۆ تۆ کاک ئالان سپاس بۆی لە کەرکوکەوە لەگەڵ ئێمەدا بووی باسی تەنورێک کرد. ئەو لێکردن من و ڕێنواز بم بانی حەزمان لە نانی تەنور بێت. بەخێر بێن سەرچاوە وسەلام. زۆر سپاس بۆ تۆ. خۆشەویستان وچانێکی کورت وەرەگرین و بێگومان دەگەڕێینەوە.